بەیانیتان باش بڕگەی ئەم بەیانیەمان پێک دێت لە کۆمەڵێک ڕێنمایی و دوو تەمرینکردن لەسەر شێوازی فەقەرات واتا ماسولکەکانی بەشی پشتەوەی بڕبڕەی لەشی ئینسان ئەویش بە شێوازی دروستی لە ناو هۆڵەکانە لە ناو جیمەکان ئێمە جیهازێکمان هەیە کە پێڵێن back arch واتە ئەم جیهازەیە بە شێوازی نەوەیی هەیە و 45 شەیە کەوێتە سەر شێوازی جیازەکە کە دروست کراوە بۆ کەسانەی کە باڵایان چۆنە یاخود قوتیان یاخود وەزنیان چۆنە. ئەم شێوازیان هەڵەگرین بۆ دوایی کە باسەکرێت گەر لە هۆڵەکەیا بووی سوودێکی باشی هەیە بەڵام سەرەتا باسی ئەوەیانەکەین کە تۆ بە شێوەیەکی سادە و ساکار بەبێ هیچ ئامێرێک بتانی لە ماڵەکەی خۆتا سوودی لێ ببینی ئەویش ئەوەیە فێرخوازەکە ئەتوانێت بە شێوازی عەدل پاڵکەوێت فەرموو پاڵەوان بەم شێوازە ئەم پاڵەوانە تەواو عەدل پاڵ کەوتووە هەردوو پەلی ڕێکە بەم شێوازە قوت ئەیا بە چۆ تەنها ناوچەی فەقەراتی واتە بڕبڕەی پشتی ماسولکەکانی فەقەراتی قوتی ئەیاتێ سێ جار بۆ هەر جارێک قوتێکی باش زەختێکی باش لە هەردوو پەلی سەرەوە و خوارەوەی بەرز کردووەتەوە، هەموو قوتەکایەنێ بۆ ناوچەی back arch ی واتە ئەم دوو ماسولکەی پێڵێن back arch کە ئەکەوێتە ناو فەقەراتی بەشی پشتەوەی لەشی ئینسانەوە. بەم شێوازە stretching ێکی زۆر بەهێزە وەکو قوت کە ئەتوانێ ئەم فێرخوازە لە ماڵەوە زۆر زۆر بە شێوەیەکی تەواو سوودبەخش ئەتوانێت سوودی لێ ببینێت وەکو تەمرین کردن کە دڵنیا بەو کەسانی کە کێشەی فەقەراتیان هەیە لە ئیتیابات لە ئازار یاخود وەرچەرخانی پێڵن بە شێوازی زمانی خۆمان کۆمەڵایەتی ئەتوانێت سوودێکی زۆر زۆر باشی هەیە بۆ فەقەراتی پشتی بۆ بەهێزکردنی لەگەڵەوەشا ئێمە هەڵەیەکیش هەیە بەڕاستی کەو کەسانەی کە تووشی کێشەی ئازاری پشتە بن ئەو شێوازی نووسنە کە بەداخەوە زۆر کەسمانەیە ئەچێت بەم شێوازە نووسن لەسەر دەم هەڵەیەکی زۆر زۆر گەورەیە کە ئازاری پشت ئەیە زایدن لەگەڵەوەی بە عکسی شەوە لەسەر پشتی بە هەمان شێوە هەر شێوازێکە کە هەڵەیەکە و ئازارێکی زۆر ئەیا بە فەقەراتی پشت ئەتوانی لەسەر لاکان لای ڕاست بیا لای چەپ ئەکسەرێت بەلای ڕاست شێوازێکی دروستە بۆ نووسن بۆی فەقەراتی لەشت بە شێوازێکی دروست و باش بمێنێتەوە ئەمە بە نیسبەت ئەوەی کە تۆ لە ناو هۆڵە تەمرین ناکەی ئەتوانی سوودی ببێت بۆ ئەم فەقەرەی پشتت بتانی بەم شێوازە فێرخوازەکەمان زەختێکی زۆر باش ئەکات و سوودێکی زۆر زۆر باشی هەیە دڵنیابە لەوە ئەگەر تۆی خانمیت یاخود برایەکی کاکەیەکیت ئەتوانی لە ماڵەوە بتوانی stretching ێکی باش بەم back arch ە بکەی لە ماڵەوە سوودێکی زۆر زۆر باشی هەیە هیوادارم سوودی لێ ببینن تەمرینی دواترمان کە back arch ی جیهازە پاڵەوانەکە ئەتوانێت بەم شێوازە لەسەر جیهازێک ئێمە ئەم شێوە جیازەمان بەکارێنا بۆ ئەم تەسویرەمان بەم شێوازە عەدل وەستاوە سەرەبەرزکەرەوە پاڵەوان دەستخۆش. دابەزێ بۆ خوارەوە ئەڕوا هیچ کێشەیەکی نیە ئەگەر کێشەی ئازارت هەبوو لە پشتایە ئەبێت تۆ تەواو لەمە زیاتر نەیتە سەرەوە بۆی ئەم فەقەرەیەت قەوسیەک زۆر دروست نەکا ئازار با بە back arch ت ماسولکەکەت بەم شێوەیە دابەزێت بۆ خوارەوە هەتا بۆ خوارەوە زیاتر دابەزی سوودی زیاتری هەیە و back arch ت بەهێزترەکە ئەگەر کێشەی ئازارت نییە لە فەقەراتتایە ئەگەر تۆ وەکو پاڵەوانێک لە هۆڵێکا یا وەرزشەکەیت پێویستت بەوەیە back arch ت بەهێزکەی ئەبێ ڕۆژانە تۆ زیاتر با بڵین کشان دروستکەی بۆ سەرەوە بیهێنی بۆ پشتەوە بابە دەست خۆش مەگەر ئازارت نەبوو ئەتوانی ئەمە بکەیت بەڵام ئەگەر ئازارت هەبوو بەم شێوازە بکەی ئازارەکەت زیاکە و فەقەرەی پشتت تووشی پێکانە بێت ئەمە هەڵەیە بۆ کەسانەی کە ئازاریان هەیە بەڵام بۆ کەسێک ئەگەر کێشەی ئازاری نییە و ئەیەوێ ماسولکەی back arch ی لە پشتی بەشی پشتەوەی پشتی خۆی بەهێزکا ئەتوانێ بیەنێ بۆ دواوە بەهێزی کا لەهەمان کاتا ئەتوانێ وەزنیش بگرێ بەدەستیەوە بۆی قوتێک و حەجمێکی زیاتر با بەم ماسولکانە دڵنیابن لەمە سوودێکی باشی هەیە ئەمە بتوانیت چ ئەوەی کە لە ماڵەوە بوو چ ئەوەشیان کە لە هۆڵەکەیە لە پاش تەمرین کردن وەرزش کردن تۆ بتوانی سێ دوانزەی یاخود سێ پانزەیی ئەم تێ ئەم شێوازە وەکو تیکرارات بەکار بێنیت دڵنیابە لەوە کە سێ بەشی ئازاری پشتت لە کۆڵە بێتەوە و پشتێکی بەهێز و جوانت بۆ دروست دەبێت. هیوادارم سوودی هەبێ بۆ هەموو لایەکتان.